هۆکاری 24 قل سیروا في الأرض واتا بڕۆن بگەڕێن و بسوڕێن لەسەر زەوی کارێکی تر لەو کارانەی دەبێتە مایەی دڵخۆشی و خەم و خەفەت لابردن سەفەرکردن و گەشت و گوزارکردنە لەسەر پارچەکانی زەوی و تەماشاکردنی ئەم کەونە جوانەی خودای باڵادەست دروستی کردووە گەڕان لەسەر زەوی هۆیەکە بۆ بینینی پێنووسە جوانەکانی توانای خوای گەورە لەسەر پەرتووکە جوانەکانی سروشتی سەرزەوی بگەڕێ بەسەر زەویدا بۆ ئەوەی ئەم هەموو باخ و باخچە فراوان و جوانانە ئەم هەموو گوڵ و نێرگز و ڕێحانانە ئەم هەموو شاخ و ئاو و ڕووبارانە ئەم هەموو دۆڵ و درەخت و کانیاوانە ببینی وەرا دەرەوە لە ماڵەوە و تەماشای دەوروبەرت بکە تەماشای بینی دەست و پێت بکە بەسەر چیاکاندا سەرکەوە بە دۆڵەکاندا وەرە خوارەوە بەسەر دارەکاندا سەرکەوە ئاوی سازگاری کانیاوەکان بخۆرەوە لوتت لەسەر چەپکە گوڵێکی سروشتیدا بنێ و بۆنی بکە لەو کاتەدا هەست بکە کە تۆ خاوەنی ڕوحێکی ئازادی وەکو باڵندەیەکی دڵخۆش لە ئاسمانەکانی خوای گەورە بەو پەڕی خۆشیەوە شەقەی باڵی دێت و چرکەیەکی خۆشی لێ دەبیسترێت وەرە دەرەوە لە ماڵەکەتدا و پەردەی ڕەش لەسەر چاوە جوانەکان تالادا تا جوانی خەڵقەندەی خوای گەورە ببینی بە زمانێکی تەڕ بە زیکر و یادی پەروەردگار خۆ زیندانی کردن نەژوورێکدا لەگەڵ دەست بەتاڵیەکی زۆردا ڕێیەکی زۆر ئاسانە بەرەو ئینتیحاڕ و خۆکوشتن خۆ زیندانی کردن لە ژوورێکدا واتای ئەوە نییە ئەو ژوورە هەموو جیهان بێت کەواتە خۆت لە ژیانی تەنیایی ژوورەکەت دەرکەو بەرەو جیهانێکی گەورە و مەزن بەڵام بەڕاستی خۆ بەدەستەوەدان بۆ خەمەکان پێچەوانەی خواستی مرۆڤی ژیرە انفروا خفافا وثقالا وجاهدوا بأموالكم وأنفسكم سورة التوبة آية 31 واتا دەرچن و بگەڕێن لە پێناو خوای گەورە بە پیادە و بە سوار ئەسب و تێ بکۆشن لە پێناوی خوددا بە ماڵ و بە سامان و بە نەفسی خۆتان وەرا قورئان بخوێنە لە نێوان ئەم سروشتە جوانەی کە پەروەردگار دایمەزراندووە لە نێوان جریوەی باڵندەکان و خوڕەی ئاو و ڕووبارەکان بزانە ئەمە چەند دڵخۆشت دەکات سەفەر و گەشت و گوزار لە پانایی زەوی دەرمانێکە پزیشکانی دەروونناسی بە پێویستی دادەنێن زۆر جار بۆ کەسی نەخۆش یان بۆ کەسی گۆشەگیر لە کونجی تاریکی ژوورەکەیدا دەیکەواتە با بڕۆین سەفەر و گەشت و گوزار بکەین بۆ ئەوەی دڵخۆش و دڵ ئارام بین و بیر بکەینەوە لە گەورەی جوانی خوددا ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار سورة آل عمران آياتي 191 واتا خەڵکی ژیر بیر دەکەنەوە لە گەورەی و مەزنی ئەو خودایی کە دانەری زەوی و ئاسمان و ئەم سروشتە جوانەیە پاشان دەڵێن خودایە پاچی و بێگەردی هەر بۆ تۆیە بە دوورمان بخەیتەوە لە ئاگری دۆزەخ